بەڕێزان لە ڕۆژی بەرەنگار بوونەوەی توندوتیژی دژیژنان هەڵمەتێکی بەرەنگار بوونەوەی توندوتیژی دژبەژنان لە هەرێمی کوردستان ڕێکدەخرێت کە هەڵمەتێکی 16 ڕۆژە کە سەرتاسەری هەرێمی کوردستان دەگرێتەوە بۆ وەرگرتنی زانیاری زیاتر. دکتۆرە شایانە عەسکەری ئەندامی پەرلەمانی کوردستان لەسەر فراکسیۆنی گۆڕان لەگەڵماندایان. دکتۆرە شایان، سڵاوت لەبێتەوەم، کاتت باش. ئەو کاتت باشتر. سپاس دەکەم. قسەی ئێوە چییە؟ کۆمنتی ئێوە چییە لەسەر زیادبوونی حاڵەتەکانی توندوتیژی دژبەژنان و کێ لە دۆخی خراپی ژنان بەرپرسە؟ دۆخی خراپی ژنان کۆمەڵگا هەموومان لێی بەرپرسین. هەر یەکێکمان بەرپرسە لە تاکی بەرامبەرمان بە تایبەتی خانمان. بەڵام ئەوەی کە ئەمڕۆ من دەمەوێت باسی بکەم ئەوەیە ئەو جۆرە مەراسیمانە کە ڕێکدەخرێت، ئەو پارەی کە لەوە ڕێکدەخرێت دەکرا کێشەی بەشە ناوخۆی کچانی لە سلێمانی پێ چارەسەر بکرایە. بەڵێ، بەڵێ. دکتۆرە، ڕۆڵی حکوومەت وەرخراوەکانی ژنان چۆن هەڵدەسەنگێنیت بەڕێزت و پەیوەست بە دۆخی ژنان؟ بەڕاستی کەم تەرخەمن بە شێوەیەکی گشتی، چونکە وەکوڵێن ئەو کەیسانەی کە دەچێتە دادگا ژمارەیان زۆر کەمترە لەو حاڵەتە توندوتیژیانەی کە لە پشتی دیوارەکانەوە ڕوودەدات، لە پشت دەرگا داخراوەکانەوە ڕوودەدات و ناگاتە دادگا. حکوومەت بە پێی توانە هەوڵی داوە، بەڵام هەندێک یاساش هەیە تا ئێستا جێبەجێ نەکراوە بۆ ڕێخستنی مافی خانمان. بەڵێ، هەروکو بەڕێزت باست کرد کە لەبری ئەو ئەنجامدانی ئەو جۆرە چالاکیانە هاریکاری خوێندکارانی بەشە ناوخۆکانی زانکۆی پێبکرایە. ساڵانە لەم ڕۆژەدا چالاکی زۆر ئەنجام دەدرێت و ئایا چالاکیەکان وەکو پێویستن یاخود بە تەنها بەیان نامە خوێندنەوە و بەڵەندانە بەو ژنانەی کە ئازار دراون؟ بەڵێ، خۆی ئەو جۆرە مەراسیمانە تەنها مجامەلەیە بۆ خانمان، بۆی پێشانیان دەن کە ئێمەش ئاگامان لە ئێوەیە، بەڵام تەنها بە قسە نەک بە کردار. بە کردار ئەوەیە ئێستا سەرۆکی حکوومەت و جێگری سەرۆکەکەی بچوونایە بۆ سلێمانی بەردەمی ئەو خوێندکارە کچانە کە سوکایەتیان پێکراوە چارەسەری کێشەکانیان بکردنایە. ئەمە کردارەکەی، نەک ئەمن لەسەر منەسەیەک بڵێم وەڵا من ئاگام لێتانە، من کێشەکانتان چارەسەر دەکەم، ناوێ کەس زوڵمی لێ بکرێت. یعنی خۆ قسە ئاسانە، بەڵام کردار کێ لە مەیدانە کێ دەتوانێت ئەم کردارانە بکات؟ بەڵێ. دکتۆرە، بەرنامەی ئێوە لە خولی داهاتووی پەرلەمانی کوردستاندا چییە بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی دژیژنان؟ وەڵاهی بەداخەوە ئەوەیان خولی پێشوو لیژنەی کاروباری خانمان هەبوو، داکۆکی کردن لە مافی خانمان هەبوو. لەم خولەیاندا لیژنەکان کەم کراونەتەوە بۆ 15 لیژنە کە لیژنەی مافی خانمانی تێدا نیە، داکۆکی کردن لە مافی خانمانی تێدا نەماوات. هەتا ئێستا لیژنەکە هەیە، بەڵام لە خولی داهاتووە ئەم لیژنەیە شوێنی نییە، واتە تەنها 15 لیژنەیە، ئەوەشی ئەو لیژنەیە نەماوە. لیژنەی کاروباری خانمان لە خولی پێشوودا زۆر لیژنەیەکی چالاک بوو، زۆر کارا بوو بۆ داکۆکی کردن لە مافی خانمە ئێزدیەکان کە مافێکی زۆریان خراپ بوو، چەوسێن رابوونەوە. بەڵێ. دکتۆرە شایان، کۆتا پرسیارم بۆ بەڕێزان ئەوەیە تەنها خانم ئێوار خان بوو، ئێوار ئیبراهیم. بەڵێ، بەڵێ. کۆتا پرسیارم بۆ بەڕێزت ئەوەیە تەنها 16 ڕۆژ بەسە بۆ ئەوەی کە بەرەنگاری توندوتیژی دژبەژنان ببنەوە؟ بێگومان نەخێر، بێ هەموو ساڵەکە هەمووی ئێمە بەرەنگاری توندوتیژی ببینەوە، بەڵام ئەوە تەنها بۆ ئەوەیە پیشان بدەین یا بەبیر خەڵک بێنینەوە کە شتێکی لەو جۆرە هەیە، کێشەیەکی لەو جۆرە هەیە و دەبێت چارەسەر بکرێت. بەڵام تەنها هەر قسە نەبێت، تەنها هەر پارە سەرفکردن نەبێت لە عەرزی واقع، یعنی لە زەمینەی واقعیشدا ئەوانە هەمووی قسەکانمان بکرێن بە کردار و هەر بە جددی ژیانی خانمان بپارێزرێم. دەمێ ئەوە بڵێم، خۆ من خۆم یەکێک بووم لە لەوانەی کە توندوتیژی سیاسی بەرامبەر من کرا، لەو کاتێشدا کە حکوومەت نەهاتە سەر خەت، لەگەڵمان نەبوو. بەڵێ، بەڵێ. سپاس. هەر قسەیە کردار نییە. بەڵێ.
دكتور شایان عسکری اندامی پارلمانی کردستان سر فراکسیونی گران سپاس بو کاتیکا به امت بخشی.